لۆگۆی دڵە. ئەوە دڵە. ئەوە دڵە کاک بافڵ. سڵاو لێبێ. سڵاو لێبێ. لۆگۆیەکی یەکێتی و لەسەر سنگت داناوە. بەڵێ ئەوە لۆگۆی دڵە. ئەوە دڵە. ئەوە دڵە کاک بافڵ. باشە بۆچی زەڕوورە یەکێتی لێرە دەنگ بێنێت؟ یەکێتی نیشتیمانی کوردستان نەک لێرە لە هەر چوار پارچەی کوردستان زەرورە یەکێتی نیشتیمان کوردستان جیاوازی نەکردو بە هەر چوار پارچەی کوردستان یەکێتی نیشتیمان کوردستان هەمیشە وتارەکانی سەرۆک بافڵ دیارن سەرنج ڕاکێشن بەڵام بەداخەوە ئەمن گلەییم هەیە لە دەستەی پرۆتۆکۆڵ لێرە ئەنی کاک بافڵ شوێنێکی ئاوانە دەبێت گەورەترین ساحەی بۆ بڕازێتەوە کاک بافڵی گەورەترین ساحە بوو کاک بافڵی بڕازێتەوە هاوڵاتیان هێندە زۆر لێرەن دەڵێن بۆ جۆش و خرۆشەوە هاتووە هاوڵاتیانی بەتایبەتی هاوڵاتیانی پشدەر من بۆ خۆم نوێنەری سەندیکای شوفێرانیش پاسەکان وەبەر نەدەکەوتم بێنم خۆم بۆ خەڵکی ئەنی ئەوەندە بە جۆش و خرۆشم بۆ سەرۆک بافڵ چاوەڕوانی سەرۆک بافڵ دەکەم ئەو ڕێکی لە دەڤەری پشدەر بداتەوە لەبەرەوەی دەڤەری پشدەر جەماوەری پشدەر چاوەڕوانی سەرۆک بافڵن باشە بەس ئەوەندە خۆشەویستە لە پشدەر لایەنەکانی دیکەش دەڵێن ئەوانەی کە کراوە بۆ هەرێمی کوردستان ئێمە کردووە وەڵا نازانم کوێ وەڵا نەخێر نییە هیچیان نەکردووە وەچیان کردووە ئەوان تانیان شعاریان شعاریان حزبەکەی خۆیان بووە نەک کورد بەڵام شعاری یەکێتی نیشتیمانی کوردستان و چوونی کاک بافڵ و کاک قوباد بۆ بەغا هەموو جەماوەر دەزانی خەڵک دەزانی چۆنە.